سڵاو لە تۆش، من خوێندکار ئارا ئیسماعیل بەشی میکانیکی ئۆتۆمبێل، ئەمڕۆ لەگەڵ هاوڕێکانمان بە جۆرەکانی تایە بەشداریمان کردووە کە جۆرە گشتەکانمان هێناوە کە تای چوار وەرزەی پێڵێن، واتە ئەم جۆرە تایانە بۆ ڕۆژانە و خەڵکی ئاسایی ئەتوانێت بەکاری بێنێت کە پێویست بە گۆڕانکاری ناکا، واتە لە هەر چوار فەسڵەکە ئەتوانین بەکاری بێنین. و دوو جۆر تای تریشمان هێناوە کە ئەم دوو جۆر تایە تای تاکن، واتە تەنها یاریزانەکان بەکاری هێنن. جۆرێکیان تای off-road ە بۆ ئەو یاریزانانەن کە off-road دەکەن بە سیارەکانیان، یاریدەدەری traction ی سیارەکەیە و هاوکاری سیارەکەیە و دوورەبڵەتی سیارەکە باشترەکە بۆ سەرکەوتن و بۆ دابەزین، واتە سیارەکە traction ی وای لێیە کە نەخلیسکێ و باشتر سەرکەوێت. جۆرێکی ترمان هەیە کە ئەم جۆرەیان زۆر تاکە، تەنها پێوترێت تای slick بۆ drag بەکارێ. ئەم جۆرە تایە تەنها لەسەر دوو تەگەری دواوی سیارە ئەبەسترێ، واتە تەنها هەستانی سیارەکە باشترەکە. ئەم جۆرە تایە بەوە ناسراوە کە تایەکە هیچ نەخشێکی تیا نییە، واتە پێش ئەوەی بەکاری بێنی پێویستە burn out بە سیارەکە بکەیت تا تایەکە گەرم بێت و بە عەرزەکەیا بلیکێت بۆی باشتر سیارەکە هەستێ. بەڵێ واتە ئەگەر تۆ یاریزانێک نیت یاری drag ناکەی یا off-road ناکەی پێویست ناکا ئەم دوو جۆرە تایە بەستی مەسرەفێکی زیایە و سیارەکەشت یانی تەمەنی سیارەکەشت کەم ئەکاتەوە لەبەری بۆ سەر جادەی ئیعتیادی نابێ. واتە ئەگەر تۆ نەفەرێکیت سیارە و کاتی ڕۆژانە و ئیعتیادی بەکارێنی تای چوار وەرزە باشترین هەڵبژاردنە بۆ تۆ.